لە پەرلەمانی کوردستان و پارتی بۆ خۆی یەکلایی کردەوە بەڵام تەوانی کە نایانتوانی خۆیان یەکلایی بکەنەوە دوجار کۆبوونەوەکانی پەرلەمان هەڵگیرا بۆ سبەی دەمانەوێت قسەی زیاتر لەسەر ئەم بابەتە بکەین داخۆ سبەی پەرلەمان دەتوانێت ئەمە یەکلایی بکاتەوە یانە بە میوانداری بەڕێز نەجات ئامێدی جێگری سەرۆکی فراکسیۆنی پارتی لە پەرلەمانی کوردستان کە ڕاستەوخۆ لە ژووری هەواڵ لەلامان میوانە خاتون نەجات بەخێر بێ سوپاس بۆ ئامادەبوونیشتان ئەمڕۆ ئێوە وەکو فراکسیۆنی پارتی کارەکانی خۆتانتان تەواو کرد لێژنەکانی تر تەواو نەبوو سبەی دواوادەیە پێتان وایە سبەی دەتوانن کاری هەموو لێژنەکان سەرۆک و بڕیاردەر و جێگر هەمووی تەواو بکەن دیکمۆن دێ 28ش برگێسیە پەیڕەوی نەفخۆیی پەرلەمانی کوردستانێ هەر لێژنەک سەربانگەشا سەرۆکی پەرلەمانێ پشتی هەفتەیەکێ دیارکردنەوە ئەندامی لێژنی هەمیشەیی دەرۆبی دەستە سەرۆکەتی و لێژنی هەمیشەیی دەستنیشان کرد سەرۆک لێژنە و جێگر و بڕیاردەر ئەبرو خوشحالی بە کۆمبوون یا بۆش بوو سەردەست نیشانکردنەوە پوستێن سەرۆکەتی و لێژنی هەمیشەیی تێگەهشتنەکە بەش هەبوو گفتوگو بەردەوامە سبەی جۆرە کۆدی سەرۆک فراکسیۆن دێ کۆن بوونەوە سەر دابەشکردنەوە پوستێن سەرۆکەتی و لێژنی هەمیشەیی بڕیارە ساعەت 11 دمۆهێک ئەنجامێن ڕێک هەفتنێ پێشکێشی سەرۆکەتی و پەرلەمانی کوردستانێ بکەن دابوو ڕۆژە دووسبە سێشەمبی سەرۆکەتی و پەرلەمانی کوردستانێ بەرنامەی کاری پێشکەشکردنەوە کاری بوو هەڵبژاردنەوە دەستەی سەرۆکەتی لێژنی هەمیشەیی دیارکردن و دمۆهێک بێتن ئاخر ڕۆژە سبەی یعنی کەواتە دوو سبەی بە تەواوی هەموو شتێک یەکلایی دەبێت یەکلایی ببێت ئومێدوانیشی لێک تێگەهشتنەکە بەش دەهەبێت زۆر باشە فراکسیۆنی یەکێتی تا ئێستاش بایکۆتی دانیشتنەکانی پەرلەمان دەکا کاتیش بە خێرایی دەڕوات خەڵکی خەریکە تووشی نائومێدی دەبێت و خەڵک وەڕز بوون پێتان وایە تا کۆتایی ئەم مانگە دەتوانن یاسای سەرۆکایەتی هەرێم هەموار بکەنەوە و سەرۆکی هەرێم لە پەرلەمان و هەڵبژێر درێ ئومێدوارین دمۆهێکەوە بێ هەیبێ کو سەرۆکەتی و هەرێمان کوردستانی بێتە هەڵبژاردن ئومێدوارین یانی کەواتە ئەم هەفتەیە یاسای سەرۆکایەتی هەرێم هەموار دەکرێتەوە یان یاسایەکی نوێ دێنن چۆن ئەفتا هەفتەیە دەستە و سەرۆکەتی و لێژنی هەمیشەیی دمۆهێکێتن چونکو بڕیارە پشتی هەفتەیەکێش دیارکردنەوە ئەندامی لێژنی هەمیشەیی دەستە و سەرۆکەتی و لێژنی هەمیشەیی دێ هەفتەیەدا خلاص ببیتن باشە خاتون نەجات ئەگەر فراکسیۆنی یەکێتی لەسەر بایکۆتی خۆی بەردەوام بوو پەرلەمان بە بێ یەکێتی کارەکانی ڕادەوەستێنێت ڕای ناوەستێنێت وەک چاوەڕوان دەکرێت ئێوە ئیتر چاوەڕوان یەکێتی ناکەن ئەگەر هاتو چوو ئەم ئومێدوارین دێ ئامادە بن کۆمبوونە سبەهیژی و دووسبەژی ئەگەر ئامادە نەبوون بوو دەستنیشانکردنەوە هەڵبژاردنەوە سەرۆکی هەرێمێ ئامادە ببن ئەگەر ئامادە نەبوون ژی هاوەسەڵ دێ پەرلەمان کاری خۆ بەردەمیە پێدات باش با بێمەوە سەر یاسای سەرۆکایەتی هەرێم لە تێپەڕاندنی یاسای سەرۆکایەتی هەرێم بزوتنەوەی گۆڕان دەڵێ پابەندی ڕێککەوتنەکەیانن لەگەڵ پارتی دیموکراتی کوردستان پێتان وایە هەم بزوتنەوەی گۆڕان و هەم فراکسیۆنەکانی تر لەگەڵتان هاوڕا دەبن یان دوجار بە زۆرینە یاساکە تێدەپەڕێن بە زۆرینە یاساکە دێتە تێپەڕاندن یعنی کەواتە لەوەشا بزوتنەوەی گۆڕان لەوێ لەگەڵتان نابێت لە تێپەڕاندنی ئەو یاسا گەلمان بیت دیفڕێکهاتنەوە مابەینە بزنەوە گۆڕان و پارتی دیموکراتی کوردستان یعنی کەواتە بزوتنەوەی گۆڕان لە تێپەڕاندنی یاسای سەرۆکایەتی هەرێم هاوڕایە لەگەڵ پارتی دیموکراتی کوردستان کەواتە پێویستان لەو کاتەیە پێویستان بە زۆرینە نابێت زۆرینە پشت 56 هەکە تێپەڕ بوو ئەو کات ئەمشێن بە زۆرینەی دەنگ سەرۆکی هەرێم هەڵبژێرین پێویستمان پێیە چونکو ئیتفاقە ستراتیجیمان بەینە بزنەوەی گۆڕان و پارتی دیموکراتی کوردستان هەیە باش یعنی ئێستا خەڵک بەڕاستی خەریکە وەڕز دەبێت لەوەی کە تا ئێستا حکوومەت پێک نەهاتووە ئێوە وەکو پەرلەمان یعنی بڕیاری ئەوەتان داوە ئیتر ئەگەر فراکسیۆنی یەکێتی بێتە پەرلەمان یاخود نەیەت لە یەکی چوارەوە کار لەسەر ئەوە بکەن کە حکوومەتی نوێی هەرێمی کوردستان هەڵبژێر درێ ئومێدوارین دی ماهیدا سەرۆکەتی و هەرێمێ بێتە هەڵبژاردن و کابینەش بێتە هەڵبژاردن ئومێدوارین یعنی کەواتە یعنی ئەتوانین لێرەوە وەکو مژدە بە خەڵکی بدەین بڵێن چیتر خەڵک لە چاوەڕوانیدا نامێنێتەوە و حکوومەتی
داهاتو لكابيني نوي لا مانجي چوار پيگدي اميدوارين ده پيكتن مانجي چوار ده او مجددين خلق كردستان ان شاء الله ده اف كابينه كابينه خدمت گزاري بيد بو خلق كردستان به هواي اوا برز نجات امدي جگري سروشي فراكسيوني پارتي ل پارلماني كردستان راستو خوميواني ام بول جوري حوال سپاس بو آمده بونتان سپاس بماش